بمبستی زند راگرتنی فولکلوری کوردواری دوانوندی نازنین یکشان لا قزای داخو پیشنگای چی فولکلوری بو جلوبرگو کاری دستی خوردنی کوردی کردوا پیشنگاکا که به مادبونی جگری برابری پرودی کرکوکو جماوری چی برچاو برچو بو مای خوشحالی مادبوانو خوازیاری جبون کم جور پیشنگا سالانه بردوامی هبه مادبونی جگری برابری پرودی کرکوکو سرپرشتیارانی پرودی و جماوری زوری قزای داخوق دوانوندی نازنین یکچان لسنتری لاوانی داخوق پیشانگای کی کاری فلکلوری و خواردنی کردی کردوا لو پیشانگای دا کلوپل و خوراکی کردی که برهمی دست کردی خوندکاران بو نمایش کراو بو سنجراکشی آمده بوان دانی او پیشانگای من کرد که سانوی دواناوندی نازنین آماده کرده بود لسنتری لاوانی داخوخ پیشانگاکا برهمی قطابیان و خوندکاران و اداره قطابخانه که بود براستی شتشی زور نایه بود جوان بود شتشی کلتوری بود دانی پیشانگای ما کرد که قطابخانه نازنی کرده بود براستی شتی نایه بود شتی جوانی تیا بود همو شتی خوندکاران بود قطابیان بود کرده بود اوشتان هزو توان او حولی اوانه پیشانه ده براستی توانی اوانه شتی که جوانی پیشکش با جماوری داقوق بکن بەشداربووانی پێشانگاکە و خوێندکاران خۆشحاڵی خۆیان بۆ کردنەوەی لەم جۆرە پێشانگایە دەربڕی و کە گوزارش لە کەلتوری و فلکلۆری کوردی دەکات هاوکات خوازیار بوون سەرۆک تالابانی بە تەندروستیەکی باش بگەڕێتەوە وڵات و خوێندکارانی دوانەوەندی نازەنین کچان هەڵسان بکردنەوەی پێشانگایەکی کەلتوری کە تایبەت بوو بە ڕەسەنی کوردی بۆ کردنەوەی ئەم پێشانگایە چەندین کاری دەستکردمان کرد و کارەکانمان تایبەت بوو بە میلەتی کورد زوچاک بوونەوەی بەڕێ سەرۆک مام جەلال لە خوازین کە بە زووترین کات بگاتنەوە میلەتی کورد چونکە کوردستان بەڕاستی پێویستی پێیەتی هەستان بەکردنەوەی ئەم پێشانگایە بە یارمەتی مامۆساکان و بەڕێوەبەری قوتابخانەکەمان هەروەها کارەکانمانش پێک هاتووە لە کاری دەستی و فلکلۆری کوردی و خواردنی کوردی هیوای تەندروستی بۆ بەڕێز مام جەلال خوازم هیوادارم بە زووترین کات بگەڕێتەوە لامان خوێندکارانی دوانەوەندی نازەنین لە ڕێی کردنەوەی پێشانگایەکی فلکلۆری و خواردنی کوردەواری توانا و بەهرەی خۆیان دەردەخەن و لەو ڕێگەیشەوە خزمەتی کەلتوری کوردی دەکەن حەمەد ئەڵماس کەناڵی ئاسمانی کەرکووک قەزای داخوخ